كردنوي بەشێکی گرنگی نەخۆشخانەکەمان کە لە تەمەنی 40 ساڵی نەخۆشخانەکەمان یەکەم جار دەکرێتەوە لە مێژوو کە یەکێکە لە خەونەکانی ئێمە بوو کە هاتە دی ئەویش کردنەوەی بەشی چاودێری چڕ ئینتێنسیڤ کێر یونت ئەویش پاش هەوڵمان دیبوون و شەونخونیەکی زۆر کە ئیتر وەکو بەشەکانی تری هاوبەشی بەشەکانی تری خزمەتی خەڵکی خۆشەویستی شاری هەولێر دەکات بەتایبەتی تینی کەم دەرامەت و هەژار و ئەم خزمەت گوزاریە بەراورد بە نەخۆشخانەکانی تایبەت بێ بەرامبەرەوە کە لە تایبەت بە نرخێکی زۆرە و ئەم بەشە دروست کرایە لەلایەن کۆمەڵی مانجی سووری قەتەڕی بە هەماهەنگی لەگەڵ لقی هەولێری مانجی سووری عێراقی و بەسەرپەرشتی وەزارەتی تەندروستی هەرێمی کوردستان و بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەولێر و ئەم بەشە دەبێتە خزمەتێکی تر لە نەخۆشخانەکەمان کە لە ماوەی ڕابردوو پێویستیەکی زۆرمان هەبووە و ئەم بەشە بە گوژمەی 343 هەزار دۆلاری ئەمریکی دروست کرایە کە پێک هاتووە لە چوار بێدی قەریۆڵە چاودێری چڵ نەخۆش کە ئەمە بەشێکە یەکە کە پاکتاوی تەواوی کە هەموو گازە بەسیشکەکان لەخۆ گرتەوە لەگەڵ سیستمی یەدەکی ئۆکسجین هەر بێتە چی تایبەت بە نەخۆش هەموو ئامێرەکانی نەخۆشی پێویستە کە پێک هاتووە لە ڤێنتلەیتەر مۆنیتەر دی سی شۆک و ئامێری هێرکەداری دڵ و سۆنەر و تەنانەت سارکاوی تایبەت بۆ دەرمانەکان و ئینفیوژن پەمپ و سرنج پەمپ هەروەها شوێنی حەوانەوەی ستاف کە لەم بەشە 24 کاتژمێر ئیشگر دەبن و هەموو تەکنۆلۆجیای سەردەم بەکە هاتووە تەنانەت چوونە ژوورەوەی ستاف بەشی بە کۆدی تایبەت و کامیرای چاودێری سێنترال